بەکارهێنانی پلازمای خوێنی ئەو کەسانی کە پێشتر تووشی ڤایرۆسی کۆرۆنا بوون و ئێستا چاکبوونەتەوە یەکێکە لەو چارەسەرەکیانی کە ئێستا لە نێو نەخۆشخانەکان بۆ توشبووانی کۆرۆنا بەکاردەهێنرێت. لە چەند ڕۆژی ڕابردوودا تەندروستی سلێمانی بانگەوازی کرد کە پێویستە ئەو کەسانی چاکبوونەتەوە بە گرنگیەوە لە بەخشینی پلازمای خوێن بڕوانن و بیبەخشن. سەرپەرشتیاری ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا لە سلێمانی دەڵێت پێشبینی بەرزبوونەوەی جارێکی تری ئامارەکان دەکەن بە تایبەت لە ڕۆژانی داهاتوودا، وە مەبەستیانە بۆ ئێستا و ئەو کاتیش ڕووبەڕووی گرفتی کەمی پلازمای خوێن لە نێو نەخۆشخانەکان نەبنەوە. لەم چەند ڕۆژەی پێشووتر بانگەوازێکمان کرد بۆ ئەوەی پلازمای خوێن ئێمە ڕەسیدێکی پلازمامان هەیە لە هەموو جۆرە گرووپەکانی خوێن خزم کراومانەیە بۆی لە هیچ کاتەکە پێویستمان نەبێت و ئەوە نەبێ نەخۆش بە پەلە خەڵکی تر بێنێتوانێ. ئێمە ئەو ڕەسیدەمان کەم بووبۆ تۆ لەبەرەوە بانگەواز ماگەر خەڵک بێتەوە وەکو جاران پێشتر کە خەڵک ڕیزی ئەبەس بۆ پێدانی پلازما، ئەم جارش بگەڕێتەوە. ئێمە بۆ دوور حاڵەتە گەڕێت، یەکەم ڕەسیدمان کەم بووبووە بۆی زیاد دیکەین جگەلەوە. ئێمە پێشبینی یەکەی لەم چەند ڕۆژەی داهات و لەم چەند هەفتەیە کە بەرەوەرزی پاییز و بەرەو سەرما ئاچین ژمارەی نەخۆشەکان زۆر زیاتر کە بۆ بەخشینی پلازمای خوێن تەندروستی سلێمانی مەرجی داناوە بۆ ئەو کەسانی کە دەیبەخشن. سەرپەرشتیاری بەخشینی پلازمای خوێن لە سلێمانی دەڵێت هەموو چاکبوویەکی کۆرۆنا ناتوانێت پلازما ببەخشێت بە تایبەت ئەو کەسانی کە نەخۆشی درێژخایەنیان هەیە. ئەو کەسانی کە پلازما ئەبەخشن ئەبێت چی مەرجێکیان تیابێت؟ یەک، ئەبێ سەلمێنرابێک ئەم کەسە توشبووی کۆرۆنایە. بەچی ئەسەلمێنرێت؟ بە پی سی ئار مەبەستمان فەحسی لوتەکەیە لەگەڵ فەحسی سیتیسکان. فەحسی سیتیسکان مەبەستمان فەحسی چێست ئێکسڕێ هەیە کە فەحسی ئەشیعی سنگە. بەم دووشتە ئەسەلمێنرێک ئەم نەخۆشە کۆرۆنای هەبووە. ئێمە تەنها لە ئێستا ئەمەمان کردووە مەرج کە بتوانین لەو نەخۆشانە پلازما وەرگین. ئەمانش بەم شێ سەلمێنرا کە نەخۆشی کۆرۆنایان هەیە دوای چەند ڕۆژێک لە چاکبوونەوەیان، دوای سێ هەفتە لە چاکبوونەوەیان بە نەمانی هەموو نیشانەکانی ئێمە فەحسێکی ئایجیجییان بۆکەین کە پێڵن فەحسی مەناعا. ئەگەر لەو ڕێژەیە بوو ئێمە توانیمان پلازمای لێ وەرگین، کەسەکە ئاگادارەکەینەوە بێت بۆ بانکی خوێن پلازمای لێ وەرەگرین. هەر توشبوویەکی کۆرۆنا کە چاک دەبێتەوە دوای سێ هەفتە لە چاکبوون و نەمانی هیچ نیشانەیەکی کۆرۆنا دەتوانێت پلازما ببەخشێت و تەنیا لە بانکی خوێن پلازماش وەردەگیرێت. ڕۆژانەش نەخۆشخانەکانی سلێمانی پێویستیان بە 15 بۆ 20 پلازمای خوێن هەیە بۆ توشبووانی کۆرۆنا. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.